خانووەکانی نزیک ناوچەی پیشەسازین لە سلێمانی، ماوەی چەند ساڵێکە لەگەڵ شارەوانی کۆمپانیایەک لە کێشەدان و داوایان لێکراوە خانووەکان چۆڵ بکەن و بەوتەی دانیشتوانەکەی دەکرێت بە پڕۆژە و لە بەرامبەردا لە گوندی سۆتکە قەرەبوویان پێدراوە و ئەوانیش بەهۆی نەبوونی خزمەتگوزاری و دووری شوێنەکەوە ئامادەنین ماڵەکانیان چۆڵ بکەن. ئەمڕۆ جارێکی دیکە خانووی یەکێک لەم 25 ماڵەی لەوێ ماون بەشێکی ڕوخێندرا. وەڵا ئێمە 25 ماڵێک ماوینەتەوە لێرە عەرزەیەکیان پێیاوین عەرزەکە هیچ خزمەتگوزاریەکی تیا نییە و بە 15 ساڵی کەش خزمەتگوزاری ناگاتە ئەو شوێنانە اینجا لەو کاتەوە عەرزەکە دراوە بە ئێمە هەموو ساڵێک کرەکرێتەوە بە گەنم و بە نۆک و بە پاقلە و ئەمانە عەرزەکانمان ئەم شوێنانەمان چەند کۆمپانیایە کڕیوێتی ئێمەش دوێنێ نوێنەرمان چووە بۆ مەڵبەندی سلێمانی بۆ لای کاک ڕێباز کاک ڕێبازیش بەڵێنی پێیاوین کە کەس بۆی نییە نە ئاوتان ببڕێ نە کارەباتان ببڕێ نە خانووتان بڕوخێنێ ئەمڕۆ کۆمپانیا هاتووە ئیتر بە چاوی خۆتانەوە ئەمڕۆ کۆمپانیا هاتووە خانووەکانی ڕوخانووە خوا ڕەحمی کردووە مناڵەکان لەو ژوورا نەبوون ئەگینا سوێن بەخوا خانووەکەی ڕوخانووە بەسەر ماڵەکە. پێشتر ئەم شوێنە درابوو بە بەشێک لە ئاوارەکانی کەرکوک و دوای چەند دەستێک ئەم هاوڵاتیانە کڕیویانەتەوە، خۆیان دەڵێن بەردەوام فشارمان لێدەکەن بۆ چۆڵکردنی و لە ماوەی چەند ساڵی ڕابردوو بەشێک لە ماڵەکان ڕوخێندران، دەڵێن پێویستە ئەم گرفتەمان بۆ چارەسەر بکرێت. وەڵایی بەیانی بوو هاتن ئەوە سعات نۆ و نیو ئەوانە بوو. ئاگاداریان کردبوونەوە یا بەبێ ئاگاداری؟ وەڵایی دوێنێ وتی پێری وت دوێنی ئێوارەکە وتی چۆڵی کەن بەس وتمان بۆ چۆڵی کەین خانووە ئیتر وەڵایی بەیانی هەر مفاجئە بوو بۆمان کە شۆفڵیان لێیە ئیتر فریا نەکەوتین ئیتر ئەو فەقیرە خۆی ماڵی دراوسێکەمان بوو لێرە نەبوو چوو بوو بۆ میوانی تا هاتەوە ڕووخا بەسەریان. فریا نەکەوتین چۆڵی کەین ڕوخاندیان. یانی کەلوپەل و ماڵەکەش هەمووی لەژێر؟ بەڵێ تیای بوو شتی تیا بوو بەڵام لە پڕا شتەکەیان کرد. وەڵا چین بۆ شوێنێکی تر چی بکەین تاکو شوێنێکی خۆمان سابت دەبێت. قەرەبوویان پێ نەدابوون پێشووتر؟ قەرەبوویان پێیان بەس ئێمە قبوڵمان نەکردووە شوێنەکە پێی ڕازی نین ئێستاش وەکو پێی ڕازی نین ئاخری هەر ڕووخاندیشیان ئەبوایە شتێکیان بۆ بکردینایە ئینجا بیان ڕووخاندایە. بەشێک لە دانیشتوانی ئەم 25 ماڵە تەنها یەک ڕۆژ بەر لە ئێستا سەردانێکی مەڵبەندی سلێمانی یەکێتییان کردووە و دەڵێن بەڵێنمان پێدرا گرفتمان بۆ دروست نەکرێت، کەچی بەڵێنەکان 24 کاژمێری نەخایاند و خانووێکمان ڕوخێندرا و گرفت بۆ بۆری ئاوی خواردنەوەمان دروست کراوە. شارەوانی سلێمانیش لەسەر ئەم بابەتە وەڵامی پەیامی نەدایەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.